سڵاوی خوای گەورەتان لێبێ. بەڕێزان دروست نەبوونی کۆم لە منداڵی تازە لەدایک بووە لە هەردوو ڕەگەزی نێر و مێدا ڕوو دەدات کە ئەمەش حاڵەتێکی زگماکیە لە مناڵی تازە لەدایک بوو ڕوو دەدات. هەر منداڵێکی تقریبا 4 بۆ 5000 منداڵی لەدایک بوو منداڵێک تووشی ئەم حاڵەتە بێت. ئەم حاڵەتە بریتە لە نەبوونی دەرچەی کۆم لە منداڵە. کاتێک ئەم حاڵەتە ڕوو دەدات ئەگەر دەستنیشانکردن و چارەسەری بۆ نەکرێت ئەوا منداڵەکە تووشی هەندێک حاڵەتە بێ وەکو گیرانی ڕیخۆڵەکان کە ئەمیش بریتە لە ئاوسانی سک و دروستبوونی ڕشانەوە بە تایبەت ڕشانەوەی جۆری زەرد یان سەوز لە منداڵەکەدا. لەبەرئەوە هۆشیاریەکی تەندروستی وەکو زانیاریەک پێویستە لەسەرمان ئێمە ئەوە بزانین کە هەر منداڵێک کە لە دایکە بێت پشکنینی بۆ بکرێت بۆ ئەوەی ئەگەر ئەم حاڵەتە هەبوو زوو دەستنیشان بکرێت و تا چارەسەری پێویستی بۆ بکرێت ئەویش بە پشکنین دوای منداڵەکە کە لە دایکە بێ پشکنین بۆی کە دەبینرێت دەرچەی کۆمی نییە یان دەرچێکی بچووکی هەیە کە ئەویش لە جێگەی خۆیانە لە کوڕان نزیکە لە تورەکەی گونی یان لە جێگەی شتر کراوەتەوە یان هەر نیەتی ئەم دەرچەیە. لە ناو کچانیشە زۆر جار لە ناو لەشی دروستە بێت نزیک ناو لەشی با بڵین دروستە بێ یان لە جێگەی خۆیان ناکرێتەوە یان هەر نیەتی دەرچەکە. دوای دەستنیشانکردن هەندێک پشکنینی تری بۆ کرد منداڵەکە ئەویش بە ناردنیان بۆ ئەنجامدانی سۆنەر بۆ ناو سکیان بۆ ئەوەی ئەگەر هەندێک حاڵەتی تری هەبێ وەکو کێشە لە کۆئەندامەکانی تری دەستنیشان بکرێت. هەروەها پشکنینی دڵی مناڵەکە بە ئیکۆی دڵ بۆ ئەوەی ئەگەر کێشە لە دڵی مناڵەکە هەبێ ئەویش دەستنیشان بکرێت. دوابەدوای ئەمانە منداڵەکە ئامادە ئەکرێت دوای داخڵکردنی لە یەکەی نەبەکام ئامادە ئەکرێت بۆ ئەنجامدانی نەشتەرگەری، کەواتە چارەسەرەکەی بریتییە لە نەشتەرگەری بۆ منداڵەکە. سمارت وەرچەرخانە.